بینەرانی بەڕێز ئەو کاتتان باش بەخێر بێنەوە بۆ بەشی سێهەم لە زنجیرە باسەکانی کۆمەلگەی مەدەنی لە بەرنامەی کریڤۆ کە هەموو هەفتانە شەوی شەمە لەسەر یەکشەمە بڵاو دەبێتەوە لە بەشی سێهەمداینەوە درێژە بە باسەکەمان دەدەین ئەگە بۆ وەبیرهێنانەوەش بی بۆ یاداوەریش بێ بە کورتی باسێکی کورد لە سەر بەشی یەکەم و دووهەم دەکەین و دەگەینە بەشی سێهەم وە درێژەی باسەکەمان دەدەین لە بەشی یەکەمدا ئێمە ئەگەر لە بیرتان بێ باسمان لە ڕوانینە جیاوازەکانی سەر کۆمەلگەی مەدەنی کرد باسمان لەوەی کرد کە یونانی کۆن چۆن دەڕوانێتە لە سەردەمی یونانی کۆندا فەیلسوفان و بیرمەندان چۆن ڕوانیویانە کۆمەلگەی مەدەنی وە کۆمەلگەی مەدەنیان چۆن پێناسە کردووە باسی بۆمان کرد کە لە ڕۆمی باستان بە تایبەتی یا بە مشەخەسی باسمان لە زۆر بە کورتی باسمان لە سیسرۆ کرد کە چۆن دەڕوانێتە کۆمەلگەی مەدەنی و ئەو پێناسەی وی بۆ کۆمەلگەی مەدەنی چیە دواتر لە ساخی ڕەوشنگەری لە سەدەی حەفدە بۆ سەرێ لە بریتانیا و دواتر لە فەرەنسا و لە ئەمریکا ئەو پێناسە جیاوازانەی کە لەسەر کۆمەلگەی مەدەنی کرابوو و هەتا دەگاتە قۆناغی ئێستا لەو چاخەدا ئەو ڕوانگانە چ بوونە دواتر هاتینە سەر باسی تامس هابز کە ڕوانگەی وی بە نیسبەت کۆمەلگەی مەدەنی و دامەزراندنی کۆمەلگەی مەدەنی دواتر ئەو ڕێککەوتنەی کە مرۆڤ لە قۆناغی ڕەوشی سروشتیدا دەگەڵ یەکدەی بەستێت ئەو پێکهاتنە ئەو ڕێککەوتنە باسی ئەومان کرد ڕوانگەکانی هابز بە نیسبەت چۆنیەتی دامەزراندنی کۆمەلگای سیاسی لەسەر بناخەی کۆمەلگای مەدەنی کە تاک بە تاک دەگەڵ یەک ئەو گرێبەستەیان دەگەڵ یەک بەڕێوە بردووە نمونەیەکی یا میناکێکمان هێناوە لەسەر دۆخی کوردستان ئەویش میراو بوو کە میراو ئەو ڕۆڵەی دەجێرا ئەو گرێبەستە بوو کە لە نێوان تاکەکان دەگەڵ یەک بۆ حەداڵەت و دادپەروەری بە نیسبەت دابەشکردنی ئاو بۆ زەویەکان هێناوە هەروەها تر باسی تایبەتمەندەکانی حکوومەتی هابزمان کرد کە حکوومەتی هابز حکوومەتێکی بە مەعنی واقعی سەلتەنەتی مطلقەیە حکوومەتێکە کە کەس ناتوانی لێ پرسینەوەی لێ بکات سەلتەنەتێکە کە جوابی هیچ ویست و داخوازی خەڵک ناداتەوە چونکی پێی وایە ئەو دەستەڵاتی کە پێی بەخشراوە تاکەکان بۆ خۆیان بەو قەناعەتە گەشتن کە وا بوو کەس بووی نییە لەو دەستەڵاتە بپرسیتەوە باسی ئەوەی کە لە ڕەوشی سروشتیدا هەتا مرۆڤ دەگاتە ڕەوشی مەدەنی مرۆڤ لە دۆخێکدایە کە دۆخێکی پڕ لە چێشە و هەرایە دۆخێکە پڕ لە کوشت و کوشتە ئارا خلاصە دۆخێکە کە مرۆڤ تێیدا قەت ناحەسێتەوە دواتر باسمان لە ڕوانگەی جانرالزی کرد باسمان لە حەداڵەتی جانرالز کرد کە ڕوانینی وی ڕوانینەی لیبرالانە بوو ڕوانینە بوو باسی ئازادیەکانی تاکی دەکرد و باسی دادپەروەری دەکرد ئەو دادپەروەری کە ئەو باسی دەکات لە کۆمەلگەی مەدەنی هەروەها باسی ئەومان کرد کە دوونەریتی ئەخلاق یا ڕەوشتی زیندوو کردەوە لە فەلسەفەی سیاسیدا و هەروەها لەسەر بناغەی بوچوون و باسەکانی هابز درێژەی بە تحریف یا با بڵێم پێناسەی کۆمەلگەی مەدەنیدا ئەو جارەکانە هاتینە سەر باسی لە بەشی دووهەمدا هاتینە سەر باسی ڕوانینەکانی جان لاک ئەو کەسە ئەو بیرمەندە بوو کە باوەڕی بە ڕەوشی سروشتی جان توماس هابزی هەبوو بەڵام بە پێچەوانەی وی کە مرۆڤ لەو دۆخیدا مرۆڤێکی چەختی نییە بەڵکو مرۆڤێکی ئاشتی خوازە ئەوە شەرایەتە وای لێ دەکات دۆخە وای لێ دەکات یا با بڵێن بەگشت داچوونەوەی دیاردەکانی سروشتە وای لێ دەکات کە هێندێک جار چێشە دروست بکات یا هێندێک جار بە شەڕ بێ یا هێندێک جار بۆ پاراستنی خۆی بۆ درێژە پێدان بە ژیان بۆ مانەوە بۆ تەناهی بۆ ئاسایش بۆ بەرژەوەندیەکان مەجبورە کە تووشی چێشە بیت یا ئەو مشکلاتانی بۆ دروست بیت بۆیە ئەو پێی وایە نەخێر بە پێچەوانە مرۆڤ لە سەردەمی ڕەوشی سروشتیدا لە دۆخێکی ئازادانەدا دەژیت لە دۆخێکدا دەژیت کە نەک هەر سەختی نیە بەڵکو زۆر زۆریش مرۆڤانە بیر دەکاتەوە هەندێک یاسای تایبەتی خۆی باس کرد بوو و باسن لەوەی کرد کە ئەو دەوڵەت یا ئەو کۆمەلگا سیاسی کە جانلاک باسی دەکا ئەویش هەر وەکو باسی ئەو دۆخە ڕەوشە سروشتی کە مرۆڤ تێیدا دەژیت بە پێچەوانەی باوەڕی هابز بوو ئێمە باسمان لەوەی کرد کە توماس هابز پێی وایە دەوڵەتێکی حەزیم دەبی دروست بێ و کەس نەتوانی لێپرسینەوەی لێ بکات بەڵام لاک بەپێچەوانە دەڵێت دەبی دەوڵەتەکە گچکە بی چووکە بی بۆ وەی کە کۆمەلگەی مەدەنی یا ئەو
لانانی که رکوتنیان کرد و دقل یکتر و بروانی نیوی نک تاکن بلکو همو دقل هموان او رکوتنیان کرد و حکومتی چی چوکه بید بوی که بتوان شرحیتی لبستین نوا بوی که بتوانن زور با آسانی زفری پی برن نک اوی که دولتا که هنده حزیم و گوری بی هنده دستالاتی بی نتوانن کربوتنی قصه دقل بی بوی او روانگی جانلاک بو و هنده تایبد مندی او حکومتی باس کر که جانلاک باسی لسر کردو لدرجه باسا کمان دا استال بشی سه هم لروتی کمالگی مدنی دا گینا فیلسوفی چی تیر برمندی چی تیر که اویش وگ دلن سری لناو سران دیارا و توانیوی تی لبستینی کمالگی مدنی بو خوی بروانین چی دیاوازا و بیت میدان حال بد هندیگ دقل هاو بشي هي دقل زان لاك رواني نكي بلام لهين ديك زيغاني شو طبيعتا برو بيشتر شو هر وكو رالز رواني رواني نشي ما في مروفانا بو خريك جان جاك روسو لو قالب دا برو بيش دا سيتن جان جاك روسو فيلسوفي شي سي بي سي كسالي 1612 لدايك دبيو سالي 1682 زايني كوتشي دو ايدكا مروفي روسو ريك وكو مروفي زان لاك مروفي شي اشتي خوازا مروی که رسانه باوری برروشتو با اخلاقه و با وجدانی که آسوده و لنیو کمالگاه دا جیانده کد. راست مروی لروشی سروشتی دا لبرانبر هیزی، چختی و چیوی سروش داراده وسته بلام دیسانیش بیر لچاکه و خراپه دکاته و دیسانیش باوری با چاکه و بخراپه هیا و او پیوه مروف لروشی سروشی دا چختیه که نزیبه او رگ او دستواجهه که جان جاک روسو استفاده لیده که مروف لروشی سروشی دا چختیه که نزیبه بپیچوانی باوری هابز زور بختورو ازادانه دجی به هیچ یا ساو پاساویک او دوخه او پری خوشی بوم رو بکن اتفاقا او پی و او دوخه دوخه چی پر لبخت وریع پر لخوشی تناند مروف چیش دبا لو روشا چون که هیچ یاسای چی بستر دا سپاوی نیا یاسای کن هر او یاسای نریتیانه نکه اما باس من کلا جاری پیشو خزمت ایو بینرانی خوشی بیست بویا مروف لو دوخه دا زور با ازادانه دا جید مروف هست بوده که اگه کمونکان پیکه و آشتیانه بجین ده توانن حسانتر بسر دیار ده کانی سروش ده زال بن اگر پیکه و با آشتیانه و با تبایی ده گل یک بجین بلام بناغی کومالگا لسر باوری جان جاک روسو لسر روشت حال دستنید او بناغی لسر روشت حال دستنید سر اخلاق زوری باور با اخلاق و وکو فیلسوفی چی اخلاق مدار او پیوایا آواز برای خیری و خوشی منده باد خیرت حقل برای خیری و خوشی منده باد اگه ایمه بیر بکنه و پیناسی گریبستی کمالاتی جان جاک روسو اوی که بنیو بانگ او کتیه بکشی هر بونی ویا گریبستی کمالاتی جان جاک روسو لا با کرترین شیو اگه بمان هیوی تعریفی بکن اوی که بشداری لإراده یا لخواستی گشتی جمعی بمبستی برجوندی خیری هاو بش زارش دیگه دو پاتی دکه مو پیناسی گری بستی کمالایتی روسو تعریفه که بمشویه بشداری لإراده یا لخواستی گشتی یا عمومی بمبستی برجوندی خیری هاو بش اما دست پیکی کمالگای مدنیه بروانینی جان جاک روسو او خیره یا او منفعته یا او برجوندی گشته که ایرادهی ده گل دعبو چون چون زور باس دواتری اما باس ده که نوا زور باس ده ایراده ده که زوری باور بخواست به با ایرادهی تاکه لکو ملگا ده و پیوه اگر ایرادهی که بید اگر خواستی که بید لنیو که ملگا ده باو مرزه که برجوندی خوی گشتی ده گل دعبیتن او کاتی که ملگای مدنی لده اگده بی لو قناغ ده داد پروری هر واحد دوای دامز راندنی کمالگی مدنی طبیعتاً داد پروریج لدایک دبی. اما باسی داد پروری بروانینی حبز من کرد که داد پروری با نگاهی او کاتیه که گریب استکان نشکن گریب استکان بپاریز رین. زنراز با روانینی زنراز لسر داد پروری او کمالگ برجوندی عبوری و اقتصادی بون که او باسی دکر. لیر دب دامز راندنی کمالگی مدنی بروانینی جان جاک روسو او کاتیه که حدالتیش دگوری. یعنی با دامز راندنی کمالگی مدنی داد پروری لدائیگ دبه.
کۆمەڵگای مەدەنی تەنیا ژیانێک کە لە چوارچێوەی یاسا گشتیەکان ئەو یاسایانەی بۆ خۆیان نووسیویانەوە دەبێتە هۆی گۆڕانی ڕەویشتی مرۆڤەکان لە قۆناغی دۆخی مەدەنی دەستەواژەکان هەر دەستەواژەکانی هابزن ڕەویشتی سروشتی دۆخی مەدەنی و ئەوانەی تر گرێبەستی کۆمەڵایەتی ڕۆسو ڕا یا بیرۆکەیەکە کە ڕەگ و بنچی لە چاخی ڕەوشنگەریدا کوتاوە چونکە بەرەو ئەمە چاخی ڕەوشنگەریمان تێپەڕاندووە بۆی ئەویش بەو ڕوانینەیەوە باسەکانی خۆی درێژە پێدەدا و بەدوای دۆزینەوەی جێگای کۆمەڵگا و مەشروعیەتی حکوومەت بەسەر تاکەکاندایە هەر وەکو فەیلسوفانی پێشووی خۆی باوەڕی بە دەستەڵات باوەڕی بە حکوومەت هەیە بەو مەرجەی خەڵک لە ژێر سێبەری ئەو دەستەڵاتی حکوومەتدا لەوپەڕی ئاشتی و ئازادی بەتایبەتی تر ئازادی تاکدا بژیت و هەست بە ئەمنیەت و تەناهی بکە هەست بە مافی خاوەندارێتی خۆی بکە لەو کۆمەڵگایەدا بیرۆکەی گرێبەستی کۆمەڵایەتی چاوەدیری پەیمانێک دەکا لە نێوان تاکی ئازاد بۆ دامەزراندنی بینچینەی سیاسی مەدەنی یا ڕەوشتی لە کۆمەڵگادا ئەم بیرۆکەیە درێژە و تۆکمەکراوی ڕای هابزە ئۆلاک کە دواتر لەلایەن کەسانی وەک هیوم و هێگل و ماکس ڕخنەی لێدەگیرێت دامە دوای دینە سەر بەتایبەتی ئەگەر هەرچەند بە کورتیش بی باسێک لە ڕوانینی ماکس دەکەین لەسەر ئەو کۆمەڵگای مەدەنی لە ڕوانگەی ڕۆسوو ئەو هۆکارەی کۆمەڵگای ڕەسەن لە کۆمەڵگای ڕەوا بە پێی تەحریفی ئەو جیا دەکاتەوە خواست یا ئیرادەی چالاک و پێشکەوتوویە کەوابوو ئەو خواستی تاک و گشتی بە قۆناغێکی مەزن لە گۆڕانکاری ژیانی بنیام دەزانێ ئەو پێی وایە دەستەڵات نامۆمەند نییە هەر بۆیە نوێنەرمەندیش نییە کەوابوو ناکرێ خواست و ئیرادەی پێبدرێ ئەنی بە زۆری ئەتوو خواستی پێبدەی بە زۆری ئیرادەی پێبدەی دەبێت ئەو ئیرادەیە هەبی دەبێت خەڵک بۆ خۆی ئیرادە بکات ئەگەر ئەتوو ئیرادەی تێدا نەبیت ئەگەر ئەتوو خواستت نەبیت تەبیعەتەن بە زۆرە منی ناتوانی ئیرادەی پێبدەی ئیرادە تەنیا لە ڕێگەی هەوڵدان بۆ گەشتن بە خواست و ئیرادە کردن ئیمکانی بوونی هەیە ئەو تعریفی ژان ژاک ڕۆسۆیە لەسەر کۆمەڵگای مەدەنی و لەسەر شێوازی دەستەڵات دوای ژان ژاک ڕۆسۆ بیرمەندێکی تر دێتە نێونێوان کە ئەویش هێگلی ئەڵمانیا لە سەدەی هەژدە و نۆزدەدا بووە سەرەتای سەدەی نۆزدە 1870-1831 زانی یەکەم بیرمەند بووە کە چەمکی دەوڵەت و کۆمەڵگای مەدەنی لێک دەکاتەوە خەریکە تعریفەکە زۆر جامع دەبێت لەسەر کۆمەڵگای مەدەنی هێدی گەشتووچنە ئەو شوێنەی کە کۆمەڵگای مەدەنی دەوڵەت لێک زیاد بیتەوە هێگڵ یەکەم کەس بوو کە لەو بیرمەندانە بوو کە توانی ئەو دوو چەمکە لێک جیا بکاتەوە دەستەڵات سنووردار دەکا و بە گشتی دوو ڕای لەسەر دامەزراندنی کۆمەڵگای مەدەنی هەیە ئەو دوو ڕابووچوونانە بووچوونی هێگڵن یەکەم ئەوەی کە کۆمەڵگای مەدەنی چەمکێکی سەربەخۆیە لە هێزی سیاسی کە ویستی کۆنترۆلکردنی دەوڵەتی هەیە واتە کۆمەڵگای مەدەنی بە تەحریفی هێگڵ بۆ کۆنترۆلکردن و یا بۆ چاودێرکردنی دەوڵەت دادەمەزرێت دووهەم دامەزراوەکانی کۆمەڵگای مەدەنی بە جۆرێک دەستەڵات دیاری دەکات و پەیوەندیەکی مەندیان دەگەڵ یەکتر هەیە ئێمە لە درێژەی باسەکەماندا لە بەشەکانی داهاتوماندا باس لە هەموو ئەو لکوپۆپانەی کۆمەڵگای مەدەنی دەکەین شیان دەکەینەوە زیاتر دەیانکەینەوە و دەچینە ناخیان باسیان دەکەین ئەوەی کە مەبەستی هێگڵا ئەو لکوپۆپانە یا بابڵین ئەو ڕەگانەی کە لەسەر کۆمەڵگای مەدەنی داکوتراون وەکو ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی وەکو بزوتنەوە کۆمەڵایەتیەکان کە لە بزوتنەوە کۆمەڵایەتیەکان بۆ وێنە نافەرمانی مەدەنی و کۆمەڵێک بابەتی پەیوەندیدار لەدایک دەبن و هەروەها ڕاهێڵە کۆمەڵایەتیەکانیش تەنانەت دەتوانن ئەو ڕۆڵە بگێڕن و ئەو پێی وایە کە دامەزراندنی ئەوانە لە بنێوی کۆمەڵگای مەدەنی دەستەڵات دیاری دەکات و پەیوەندیەکی قوڵ و مەندیان دەگەڵ یەکتر هەیە هێگڵ ئازادەکانی مرۆڤ وەک دیاردەیەکی کۆمەڵایەتی دەبینێ چونکە پێداویستی تاک تەنیا لە ڕێگای هەوڵدانە گشتیەکان وەدەست دێت ئەو پێی وایە هاوکاری دەگەڵ یەکتر دەبێت و هۆی ئەوەی کە تاک ئیتر تاک نەمێنێت و بێتە ناو کۆمەڵگا و دەنگی دەبێتە دەنگی وجدانی کۆمەڵگا سەیر بکەن نمونەیەکی زۆر بچووک ئەگەر کەسێک لە کۆمەڵگای ئێمەدا
وكو شخصك سير ذكرت حركات به بتسيد ببيت بأندامي يكك للرخرا وكان يكون ملقاي مدني إتر أو تاقنية بجداري زمحيكي كردوا لو زمحش دا دبيتا دنگك دنگي كومالغا دبيتا وجداني كومالغا وجداني كي زمحي ودتواني الروانغا كاني كومالغا ويشتو داخوازا كاني كومالغا ليو دا ببيني تاو بدواي دا بسيتو اگر قرار تاكسازي بكر تاكسازي بكا دانا دست با غوران كاري بكا كوابو تاك بچون ناو رخ را وکانی کمالگای مدنی دبیت دنگی چی گوره بویا او پشتیوانی لو چون نیو رخ را وکانو پرپیدن بر رخ را وکانو هر وحا بزرطن و کمالاتی کنده کد هگل لجدری پاراگرافی 190 اصولی فلسفه حق دادنوسه لما افدا مجار و یا بابت کسا تاکا شخص لناو بنماله دا بابتا که اندامی بنماله یو لکمالگاش دا یا لکم ملگه مدنیش دا بابد برجوایا اگر او فرمولی بنیو بانگی نو براو باس بکین اوی که پیدالن تیزو انتی تیزو سنتیز او تاک با روانینا دبید با تیز اندامی بنمالا یا بنمالا دبید با سنتیز و خروجی اکی دبید با کمالگه مدنی تاک بنمالا کمالگای مدنی تیز، انتی تیز، سنتیز اوه بیروکی هیگل بو بنسبت کمالگای مدنی که مارکس زور تورا دکات هلباد والتویر و دومنتسکیو او کسانه بون که باوریان با بوچونکانی هیگل هبو و لسر بوچونکانی هیگل دروشتن تناند لو کتیب بنی و بانگا که دومنتسکیو دا که بخوی خلچی فرانسه بو سردانه چی امریکایی کردو باسی لآزادی که یعنی سرسرمانی خوی در بریو لو هما آزادی که لآمریکا دا های بتای بد آزادی رخراوی آزادی تاک چونکه او پیوه بناغکی لسر لیبرالیزم دا مزراو لسر روانگکانی جان لاک دا مزراو او پی معجیبا سری لسر ماو که براستی ها او کمالگ جوانو ریکو پیکی که لآمریکا دا های او تعریفی که دومنتسکیو لآمریکا دا کد بلان مارکس چونکه با بیروکی چی شورش جرانه و انقلابی دیتا میدان و امده زانین او بیروکه بیروکی چی پرلگرا پرلبرخودانا و تاویل که روانینکانی مارکس زورتر آبوریا بگش بیروکی هگل داده او پیوایا بیروکی هگلم او قبوله که لآخیر را بیتا و دوایا ام براوجوی دکمه و یعنی باواتا هر باوری پینه بوا چونکه او بوچونه بوچونه چی برجوازانه یا او سنتیزه احکامکی خروجیکی دبیتا برجوا نخیروانی او دلی او سنتیزه یا اگه قرار بی رابونه ایک بکره و تناند او رگ باسلا رابونی چینی پروتاریا دکات و تناند دلی او چینه محکومه با شورش محکومه با راپرین بویا بوچونی هگلی قبولنیا کمالگای مدنی بروانی نی مارکس برجوانیا برکو پرولتاریا لو نیو دا رخنی اگل فوپیر دا جیره پیم خوش باس اگل فوپیرش بکن چونکه حیفه اما بین نیو او باسانا همو او بوچونی بیرمندانا باس بکن بلام باس اگل فوپیر نکن گورتن رخنی اگل فوپیر دا جیره اوه اکا فوپیر کسی اگل بوا که با قولی او روی دلن ایرانی سردمی استاد دلن اصلاح طلب زورتر چاکسازی بوا زورتر بشتویتی جا چاکسازی کشی قناق با قناق بوا مرحله با مرحله بوا باوری با گوران نبوا او رخنی لده جیره که بو چی پو پرده بی او بیر بکاته و او بروانیتا کمالگا کن لا کتیبی کمالگای کراو دو جمعه کنی ده لا پرکای 957 و 958 داداله وانی من همیشه لهمو دو خیگ ده دجی شورش و رابونی که پرلتوندو تیجی با دجی دستالات دارانی حاکم بم منیش وک هنده لا بیرمندانی مسیحی صدینی وراستو چاخی رنسانس که کشتنی حاکمانی ظالمیان براوازانی و لسر او باورم که لحکوماتی چی وها دیکتاتور ده و ظالم ده که هیز رگه چاره یک زگل رابونی چی پرلتوندو تیجینیا دبی او شورش براوا بزن ره و ما فی خویتی بلان باورم باوشه که آمانجی سرکی او رابونانه دبی دامزراندنی دیموکراسی بی او
رابونی که مارکس باسی دکا و پیو لسر چینی پرولتاریا دستی پیدا کرد و آو چینه دی بیت کمالگای مدنی و آو کمالگای مدنیا حقی خویتی اگر حکومتی کی یا بابلین دستلاتی کی سیاسی یا کمالگای کی سیاسی ل آو سنوری هنی کپی با خجرا و یا بودیاری کرد و آو یاسانی کبودیاری کرد و در باز بیه تو سنوری خوی ببزیند یا کرد گوتنی لعقیل برای خوی دیرشتر بکه خلق بیه هستی تو جا آو هستانه وی مارس تو باوری قلبی پی با هستانه وی هر وها پوپیریش پی وای اگر حکومت که آواز عالم و دیکتاتور به باوم مرزی که دموکراسی زمین به دموکراسی جیگیر به حق که آو خلق هستی تو حق که آو خلق دارای مافی خوب که و یقی حاکم و دستلات دارم بگریتن بوی که تو بوسونو ری خود در باز کرد بو چی لوی هستانه که اما بو تو من دیاری کرد چون که اما شرحت من با تو دارم اما لعکام رکوت نیک دا تو من دام زرند ما فی خوی عنا به هر شیوه چی بوی عنا دکرد یقی حکومت بگرنو دعوای تاکسازی بکن اگر تاکسازی نبو بیگورن او حکومت به هر زوری اگر بتناند اگر هیزی پرلتون دو تیجیش بی لیره دا با پی بریارکانی شماره 222 235 پسند کلاوی سالی 1966 و هر و 1976 رخراوی نتویه گرتو کن لیره دا دانی بر روایی خباتی چکداری نوا هر رک با بوسونی یا بروانگی پوپیر دلی او حکومتانی که قایل با گوتو بیجنین یعنی اوی که نایه نسر میزی و تو بیش یا اوی که کل سر میزی و تو جدانیشن خیانت دکن هر وکه اوی که امالا کماری اسلامی ایران بردوام دی بینین بداخل و گورتین زرباشی کرد لوی خواردو و او حکومتا سر روانی که باوریان به مافی گلانیا او گلانا دتوانن بو دیاری کرنی مافی چاری خونوسینیان له هر شی وازه چی خبات کله گوین تنانت خباتی چکداری خباتی پر لتون دوتیجی بویا او مافا با اولاتانه درا که سال 1978 باسی کرا و با شور جرانی اندونزیا و نایروبیا و تنانت کشمیر و فلسطینی کانی که استاش بردوام بدوای مافو حقی خواهان داده گرن حتا ایره بشی سی هم کتایی پیدینین لبشکانی دهاتو ده لبشی چوارم بولاوا سعیده کن بابتا که کوکینه و بپرژین سر لانه پیوندی دارکانی سر با کومالگای مدنی و زیادتر باسی وام کن هر وکو حرزم کردن دنیا و آخرین برنامه کده باسی بزرگتنا و کومالایتی کنده کن باسی رخ را و مدنیا کنده کن و باسی را لکومالایتی کنده کن که اما دابش من کردون سر او سی خاله و هر کم لوانه بزیا هم میجوی کن هم کار کردیان هم خواستیان و هم بوچونیان لسر بشه جورا و جورا کنی کمالگا دینینا بر شروفا و رخنا و حل سنگاندن و بالاکوی چی جوانی پیدا کن دستو خوش به زور خوشحال بو مندو نبنا و هیوادارم باسه کمان بسود بو بید و کلکی هبو بید لای ایوه من خوش و بخدا تندس بیرین کاتی چی خوش تا هفته ده هاتو